ڕۆستەم li بۆ ئاڵ تۆژجیا ئاخ چێشکەر و بێیاورە خوێم داو خێشگردینێ دڵمەنێ هەر تاو مر و داغداورە خوێم کەسڵەم نیۆ یاڵێم کەرۆ داو لێوە خەم خاوریم کەرۆ کێشیوەن و زاوریم کەرۆ پەی کۆمن و بێیاورە خوێم کۆمێ و نەبێ داڵم کەرۆ لاو دۆستەوە یاڵم کەرۆ بەڵکوم زەڕێ و شاڵم کەرۆ داڵ و مەدەد هاواورە خوێم ئەر من گنێم چەمڵەم چەمێش چی نەکێشێنێ خەمێش شەربەت وەرێنێ چاودەمێش وێم خاوز کەرێنێ چاورە خوێم ڕەنگەم جبەروە سوورەنە بێدۆست زێڵم نورەنە ڕازم دراو زوو دوورەنە تەن شقڵە و بیماورە خوێم هاوارمۆ پەی تەزەڕین دڵمە بێ ئەڤداڵ و بەرین وێڵ و کەش و کۆ و وەرمەڕین سەرسۆمەن و ساڵاورە خوێم کەم تاڵە ناو ئیغباڵ خراو کردم سڵۆم نەبێ جواب زێڵ و منڵ گێرە کەباو مەگنۆم وەنە بێعاورە خوێم ساودەم پەنە تەڵێ و ڕیۆن قیمەت شەنە سۆنەم گیۆن چی ماو مەڵەم مەگنۆم زیۆن گاماوەر و ئیکراورە خوێم خەمڵەم فرە شاڵیم کەمۆ سینەم بێن کۆگا و خەمۆ گر دەرد و دووری تۆمەنۆ زاوم و تەوە یەکجاورە خوێم تۆمەی ملی یاڵ گێوتەری پەی چێش تەرێزجە من کەری ئیمۆن و من گردی بەری بێقەدر و سووک و خاورە خوێم سابۆرێ لاوم ئەنناسکەرە دەنگڵ وەش و ئاوازکەرە داو لێوە خەمزە و نازکەرە ئەس بۆ فدێڵ نازداورە خوێم سەیدی لنۆ بۆڕ و فەقیر عەشق و جوۆ ناو گێرە پیر چنگ و غەمۆوە واورە گیر خەم کێشەڵ و خەم باورە خوێم